ماوەی چەند مانگێکە پەیوەندیەکانی ئەڵمانیا و تورکیا ڕوو لە ئاڵۆزبوونی زیاتر دەکات بەهۆی چەندین مەسەلەوە کە دواییان دەستگیرکردنی چالاکێکی بەرەگەز ئەڵمانیا کە کاری بۆ ڕێکخراوی لێبوردنی نێودەوڵەتی دەکرد لە تورکیا. زیگمار گابریێل وەزیری دەرەوەی ئەڵمانیا ڕایگەیاند نازانێت حکومەتی ئەڵمانیا چۆن دەتوانێت بەردەوام بێت لە گرنگیکردنی ئەو کۆمپانیایانەی کە وەبەرهێنان لە تورکیا دەکەن لە کاتێکدا لەو وڵاتەدا گرنگی یاسایی نییە و پێویستە بەرلین چاو بخشێنێتەوە بەو مەسەلەیەدا. گابریێل لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیدا وتی کەس ناتوانێت هانی هیچ کەسێک بدات وەبەرهێنان لە وڵاتێکدا بکات کە گرنگی یاسایی نییە و تەنانەت خودی کۆمپانیاکانیش بەلایەنگیری تیرۆر سەرکەوت نەدەکرێن. کەس ناتوانێت هانی هیچ کەسێک بدات وەبەرهێنان لە وڵاتێکدا بکات کە گرنگی یاسایی نییە و تەنانەت کۆمپانیاکانیش سەرکەوت نەدەکرێن بەوەی پەیوەندیان هەیە بە تیرۆر و کۆمپانیا هەیە بەو تۆمەتە دەستی بەسەرداگیراوە. لەبەرەوە نازانم چۆن ئێمە وەک حکومەتی ئەڵمانیا بتوانین زەمانەتی وەبەرهێنانی کۆمپانیا ئەڵمانییەکان لە تورکیا بکەین. لە کاتێکدا دەبینین دەست بەسەرکردنی هەڕەمەکی بەهۆی کاری سیاسیەوە نەک هەر هەڕەشەیە بەڵکو ڕوویداوە. لە بەرامبەردا ئیبراهیم کاڵن و تەبێژی ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکی تورکیا رەخنە لە لێدوانەکەی وەزیری دەرەوەی ئەڵمانیا دەگرێت کە هەڕەشەی کۆتاییهێنان بە گرنگیکردنی وەبەرهێنانی کۆمپانیاکان دەکات و ڕایگەیاند کەرا هەڵوێستی ئاڵۆزکردنی پەیوەندیەکان قبوڵ ناکات. ناکرێت هەوڵی ئەوان بۆ گومانکردن لە پەیوەندی ئابوریەکان و هەوڵدان بۆ دروستکردنی دوودڵی لەلای وەبەرهێنەرە ئەڵمانەکان لە تورکیا قبوڵ بکرێت لە ڕێی هەندێک حساباتی سیاسی بچووکەوە. ئەوە حساباتانەی پەیوەندیان هەیە بە هەڵبژاردنەکان و سیاسەتەکانی ئەڵمانیاوە. لەلایەکی ترەوە ڕۆژنامەی بێڵدی ئەڵمانی بڵاوی کردەوە ڕەجەب تەیب ئەردۆغان دەنیز یوجێلی ڕۆژنامەنووسی ئەڵمانی وەک بارمتە گرتووە بۆ ئەوەی ئاڵوگۆری لەگەڵ چەند کەسێکی سەر بە فەتحوڵڵا گولەندا پێ بکات کە ئێستا لە ئەڵمانیا پەنابەرن. ڕۆژنامەکە لە زاری سەرچاوەیەک لە وەزارەتی دەرەوەی ئەڵمانیا بڵاوی کردوەتەوە حکومەتی ئاکەپا چەند کەسێکی ئەڵمانی لە تورکیا وەک بارمتە گرتووە و دەیەوێت لەو ڕێگەیەوە کەسانی سەر بە گولەند کە لە ئەڵمانیان وەربگرێتەوە. ڕۆژنامەکە ئاشکراشی کردووە پێش چەند هەفتەیەک ئەردۆغان پێشنیاری ئازادکردنی ڕۆژنامەنووس ئەڵمانیەکەی کردووە لە بەرامبەر ڕادەستکردنەوەی دوو ژەنەرالی پێشووی سوپای تورکیا، بەڵام حکومەتی ئەڵمانیا ڕەتی کردوەتەوە. دەنیز یوجێل بەرەگەز تورکیە و هاوڵاتی ئەڵمانیایە و نوێنەری ڕۆژنامەی دی ڤێڵتی ئەڵمانیە لە تورکیا لە چواردەی شوباتی ڕابردووەوە بە تۆمەتی بانگەشەکردن بۆ تیرۆر دەستبەسەر کراوە و تا ئێستا ئازاد نەکراوە.